کۆمەڵەی زانستی ژینگەپارێزی لەسەر ئاستی هەرێمی کوردستان کۆمەڵەی کوردستانێکی سەوز بووە کە لە ساڵی نەوەدەکانە دامەزراوە. دوابەدوای ئەو لەم ساڵانەی ڕابردوودا ژمارەیەک ڕێکخراوی ژینگەیی لە ناوچەکاندا دامەزراون. ئێمەش وەکو گەرمیان ئەتوانین بڵێین یەکەمین ڕێکخراوی ژینگەیی کە لەو ناوچەیەدا بووە کۆمەڵەی کوردستانێکی سەوز ناوەندی گەرمیان بووە لە قەزای دەربەندیخان. دواتر ئێمە کارمان بۆ ئەوە کردووە کە نوێنەرایەتی خانەقین و کەلار و مەیدان بکەینەوە، خۆشبەختانە کردوومانەتەوە. دوابەدوای ئەوەش هەوڵماندا یەکەمین ڕێکخراوی ناحکومیمان لەسەر ئاستی گەرمیان دامەزران بە ناوی ڕێکخراوی سروشتی کوردستان تایبەت بە ژینگەی گەرمیان. دوابەدوای ئەوە ڕێکخراوی ژینگە دۆستانی گەرمیانمان دروست کرد لە کەلار تایبەت بە پاراستنی هەوا و ڕێکخراوی ئەڵوەن بۆ پاراستنی ئاو لە خانەقین و ڕێکخراوی نەمام بۆ گەشەپێدانی سەوزایی. ئەوەی کە خاڵی گرنگە من لێرە ئاماژەی پێ بدەم ئەوەیە کە ئێمە کارمان بۆ ئەوە کردووە کە ئەم ڕێکخراوانەی کە لەو ناوچەیدا دادەمەزرێت ئەم ڕێکخراوانە تایبەتمەندی پێ بدرێت، هەر ڕێکخراوێک تایبەت بە ڕەگەزێکی ژینگە کار بکات بۆی بتوانین بەپێی ئەو پلان و بەرنامانەی کە دایدەنین بۆ ڕێکخراوەکانمان بتوانین بە سەرکەوتوانە کارەکانمان ئەنجام بدەین و لە ئێستاشدا کارت بۆ ئەوە دەکەین کە لە شاری کفری خۆشەویست لەوێش بە هەمان شێوە ڕێکخراوی ژینگەپارێزی کفری ڕابگەیەنین و دواتریش ئێمە بیرمان لەوە کردەوە کە بۆ زیاتر کاراکردنی ڕێکخراوەکان و بۆ زیاتر بوونی هەماهەنگی لە نێوەند ڕێکخراوەکانمان تۆڕێک دروست بکەین لەسەر ئاستی گەرمیان بە ناوی تۆڕی ڕێکخراوە ژینگەکانی گەرمیان کە خۆشبەختانە توانیمان ئەو تۆڕە لە گەرمیاندا دروست بکەین کە سەرجەم لەم ڕێکخراوە ژینگەیانەی کە ئاماژەم پێکرد ئەندامن لە نێو ئەم تۆڕەدا و کاری خۆمان لەسەر ئاستی گەرمیان دەکەین. بە گشتی کار و چالاکییەکانتان بۆ پاراستنی ژینگە و بۆ هۆشیارکردنەوەی خەڵک لە چ ئاستێکایە و چۆن کار لەم بوارەیا ئەکەن؟ بەڵێ، دیارە ئێمە لە ماوەی ڕابردوودا ئەو کارانەی کە کردوومانە، بەشێک لە کارەکانمان کات و سات یاخود با بڵێین بەرنامە و یانی کاتێکی دیاریکراوی بۆ نەبووە، بەڵام ئەو کار و چالاکیانەی تریش کە ئەنجاممان داوە دیارە بەپێی پلانێک یاخود بەپێی بەرنامەی کاری ڕێکخراوەکان هەر ڕێکخراوە و کار و پلان و بەرنامەی خۆی داناوە و هەستاوە بە ئەنجامدانی کار و چالاکیەکەی و لە ماوەی ڕابردووشدا ئێمە وەکو ڕێکخراوەکان لە گەرمیاندا دەتوانین بڵێین توانیومانە ڕۆڵمان هەبێت هەم لە پاراستنی ژینگە و لە گەشەپێدانی ژینگە وەک چالاکیەکانیشمان دەتوانین لە چەند خاڵێکا بە گشتی کۆی بکەمەوە کە بریتی بووە لە ئەنجامدانی کۆڕ و کۆبوونەوە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان و ئەنجامدانی خول و سیمیناری تایبەت بە ژینگە لە قەزاکاندا و ئەنجامدانی هەڵمەتی دابەشکردنی نەمام بەسەر گوند و خوێندنگاکاندا و بەسەر بەشێک لە گەڕەکەکانی گەرمیان و ئەنجامدانی هەڵمەتی نەمام چاندن لەو ناوچانەدا و نمایشکردنی فلیمی هۆم کە فلیمێکی ژینگەییە لە ناوەندەکانی خوێندن و ساڵانش لە وەرزی بەهاردا ئێمە بەرنامەی تایبەتمان هەبووە و بەرنامەشمان دەبێت بۆ ئەوەی کە هەم عەلاگە لە بازگەکان لەو ناوچانەی کە گەشتیار ڕووی تێدەکات دابەشی بکەین لەگەڵ ڕێنمایی تایبەت بە ژینگەیی و کۆمەڵێک کار و چالاکی تری ڕەنگە زۆر بن. بەڵێ کاک سەروەر گەر باسی ئەومان بۆ بکەیت تا چەند هەوڵتان داوە ئەم تۆڕە ڕێکخستنێ بۆ ئەو ڕێکخراوانە بکەن کە لەوێن نەک بۆ نمونە هەمووی گرنگی با بە پاک و خاوێنی بۆ نمونە سەوزکردن پەراوێز بخریان گرنگی بە سەوزکردن بات و شتێکی کە پەراوێز بخرێت ڕێکخراوەکانتان دابەش کردوە یاخود تایبەتمەندیتان داوە بە ڕێکخراوەکان بۆی فرێ هەموو کێشە ژینگەیەکان بکەون لەو ناوچەیەدا؟ بەڵێ بێگومان ئێمە ئەو کات بیرمان لەوە کردەوە تەبعەن هەر یەکێک لە کادرەکانی ئێمە خۆشبەختانە توانین بڵێین کادری ناو کۆمەڵەی کوردستانێکی سەوزە بە وەرگرتن لە ئەزموونی ناو کۆمەڵەی کوردستانێکی سەوز کە لە سەرجەم ڕەگەزەکانی ژینگە کار دەکات ئێمە ئەو ئەزموونەمان وەرگرت کە پێویستە ئێمە ئەو ڕێکخراوانەی کە دایدەمەزرێین لەو ناوچانە تایبەتمەندی پێ بدەین بۆ ئێمە بتوانین کارەکانمان بەپێی ئەو پلان و بەرنامانە کە دایدەنین بتوانین فریای هەمووی بکەین و بە سەرکەوتوانەش ئەنجامی بدەین، خۆشبەختانەش وامان کردووە. بە نموونە ئێمە ڕێکخراوی ژینگەدۆستان، ژینگەدۆستانی گەرمیان تایبەت بە پاراستنی هەوا کار دەکات. بۆی نییە لە لە ڕەگەزەکانی تری ژینگەدا کار بکات و بەپێی پێڕەوەکەشی بە هەمان شێوە بەو شێوازە کارەکانی دادەنێ و پلانی ساڵانی خۆشی بە هەمان شێوە دادەنێ و لە هەمان کاتدا ئەگەر ڕەگەزێکی تری ژینگە پێویستی بە پاراستن بێ و بەدڵنیایشەوە پێویستی پێیەتی ئەوا ڕێکخراوەکانی ترمان هەیە کە هەڵدەسێت بە ئەنجامدانی ئەو کارە لەو ناوچەیەدا. ئەگەر باسێک لەوە بکەین ئێمە باس لە پاراستنی ژینگە ئەکەین، ژینگەی گەرمیان لە چ ئاستێکایە و ڕێژەی سەوزایی لەو ناوچەیە چۆنە و کاری ڕێکخراوەکان لە دوای دروستبوونی ئەم ڕێکخراوانە و کارکردن بۆ پاراستنی ژینگە ئێستا لە چ ئاستێکایە؟ هیچ جیاوازییەکتان هەیە لە چاو ساڵانی پێشووە؟ ڕووبەری سەوزایی دیارە لە هەر چوار قەزاکەی کە دەڵێین گەرمیان بە دڵنیایەوە دەربەندیخانیش مەبەستمانە. لە هەر چوار قەزاکە دەتوانین بڵێین ڕووبەری سەوزایی بەپێی ئەو ئامارانەی کە ئێمە وەرمان گرتوێ بە گشتی لەسەر ئاستی گەرمیان 2% تێناپەڕێ کە ئەمە دەتوانین بڵێن ڕێژەیەکی زۆر زۆر کەمە بەپێی ستانداردی جیهانیش دەبێت 15% بێ. دیارە خۆشبەختانە دەتوانین بڵێین هەوڵ هەیە بۆ زیادکردنی ڕووبەری سەوزایی لەو ناوچانەدا و تەنانەت ئەوەی کە جێگەی زۆر دڵخۆشی ئێمەیە بەڕاستی هۆبەی دارستان و پاوانی گەرمیان کاری کردووە بۆ ئەوەی پارکی دارستانی دەستکرد دروست بکات و خۆشبەختانە توانیوێتی ئەو پارکانە دروست بکات و ئێستاش پلانی هەیە بۆ دروستکردنی پارکی تر و بە هەمان شێوە شارەوانیەکانیش لە هەوڵدان بۆ ئەوەی ئەو ڕێژەیە زیاد بکەن بەڵام دیارە ئێمە دەتوانین ئەوە بڵێین کارکردنی ئەو لایەنە پەیوەندیدارانە بەپێی خواستی ئێمە نییە و ئێمەش بە دڵنیاییوە ئەوەمان پێ ڕاگەیاندوون و بە کرداریش ئەتوانین بڵێین ئەوەمان بۆ سەلماندوون کە ئێمەش بە هەمان شێوە هەوڵمان داوە لە ڕێگەی هاوڵاتیانیشەوە هاوڵاتیان زیاتر وشیار بن و زیاتر هەوڵ بدەن بۆ زیادکردنی ڕووبەری سەوزایی ئەو ناوچەی کە ئەوانی تیایە و هاوکار و هەمانگی باشیشمان هەیە لەگەڵ ئەو لایەنانەی کە تایبەتمەندن بە زیادکردنی ڕووبەری سەوزایی. بەڵێ زیاتر هۆکاری پیسبوونی ژینگەی ئەو ناوچەیە خۆی لە چیا ئەبینێتەوە؟ هیچ هۆکارێکی دیاریکراوتان هەیە بۆ پیسبوونی ژینگە یاخو بۆ نەبوونی سەوزایی یان چییە هۆکارەکان بە گشتی؟ تایبەت بە گشتی لەسەر ژینگە مەبەست؟ بەڵێ. دیارە بۆ خۆی ئێمە ئەگەر کار بمانەوێت کێشە ژینگەیەکان دەستنیشان بکەین لە گەرمیاندا بە گشتی دەتوانین یەکەمین شوێن لە دەربەندیخانەوە دەست پێ بکەین چونکە بەڕاستی لە تەواوی دنیادا دەوترێت ئاو سەرچاوەی ژیانە یەکێک لە ڕۆژنامە نووسەکان ئەوەی گوت کە ئەگەر ئاو سەرچاوەی ژیان بێت لە جیهاندا ئەوە لە دەربەندیخان ئاو سەرچاوەی نەخۆشی ژێرپەنجەیە. بۆیە جێگەی داخە کە ئاوی دەربەندیخان بە کاری خواردنەوە نایەت، هەر ئاوێکیش ئەگەر تام و ڕەنگ و بۆنی بگۆڕدرێ ئەوا بەدڵنیایەوە نابێ بخورێتەوە و ئاوی دەربەندیخانیش لە مێژە ئەو ڕەگەزانەی لەدەست داوە. ئەمە یەکێکە لە کێشە سەرەکیەکان کە لە گەرمیانا بەدی دەکرێ کە کێشەیەکی سەرەکیە و کە هەیە. یەکێک لە کێشەکانی تر بوونی ژمارەیەک کارگەی هاڕینی بەردە کە لە ناو شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیاندایە کە ئەمە بە هەڕەشەی ژمارە دوو دادەنرێ بۆ مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان و یەکێکی تر لە کێشەکانی تر کارکردنی ژمارەیەک کارگە و غەسالەیە لە دەرهێنانی چەو لمە لەسەر ڕووباری سیروان کە ئەتوانین بڵێین زۆر زۆر بێویژدانانە لەو ناوچەیەدا کار دەکەن کە بوون بە هۆکار بۆ تێکدان و شێواندنی سروشتی ئەو ناوچەیە کە دیارە بەپێی یاسای دەی ساڵی 2013 یاسای پاراستنی دارستانەکان کارکردنی ئەو غەسالە و کارگانە نایاساییە بەڵام جێگەی نیگەرانیمانە کە تا ئێستەش لایەنە پەیوەندیدارەکان نەیانتوانیوە ڕۆڵیان هەبێت لە وەستاندنی ئەو غەسالانە و بە دیاریکردنی ناوچە و شوێنی تر بۆ کارکردنیان و یەکێکی تر لەو کێشانەی کە هەیە کارکردنی ژمارەیەک کانەبەردە لە ناوچە شاخاویەکاندا کە ڕووبەرێکی بەرچاو ڕووبەری سەوزاییان لەناو بردووە و چەندین جاریش ئێمە بەڕاستی داوامان کردووە کە ڕێگری بکرێت بۆ ئەوەی بوەستێنرێن بەڵام بەداخەوە و وەکو ئاماژەشمان پێدا لە پێشووترا یەکێکی تر لە ئەو گرفتانەی کە هەیە بەڕاستی کەمی ڕووبەری سەوزاییە کە ئەویش بە هەمان ئەم کێشە شێوە. و گرفتانەتان بردووەتە شوێنێک بۆی بتوانن چارەسەری بکەن؟ بە دڵنیاییوە ئێمە لە ماوەی ڕابردوودا لە ڕێگەی یاداشت و لە ڕێگەی بەیاننامە و لە ڕێگەی کۆڕ و کۆبوونەوەمان لەگەڵ ئەو لایەنانەی کە پەیوەندیدارن دانیشتنمان کردووە و لە ماوەی ڕابردووش ئەتوانین بڵێین یەکەمین فیدراسیۆن فراکسیۆن کە لە پەڕلەمانی کوردستان سەردانی ئێمەی کردووە فراکسیۆنی سەوز بووە کە لەگەڵیان دانیشتوین و ئەم کێشە و گرفتانەمان بۆ خستوونەتە بەردەستیان کە بەڵێنی ئەوەیان پێداوین کە هەوڵ بدەن بۆ ئەوەی فشار دروست بکرێ ئەم کێشانەمان بۆ چارەسەر بکرێ و لە ماوەی ڕابردووش وەک پێشتر ئاماژەم پێکرد بە هەمان شێوە ئێمە هەوڵمان داوە بەڵام جێگەی داخە کە تا ئێستا ئەو چارەسەرانە بەڵێ. نەکراوە. ئێمە هەمیشە باسی کارکردن ئەکەین بە تایبەتی لە ناوخۆ شوێنی غەسالەکان و کارکان بێگومان ئەمانیش هێزی کارن ئەیانەوێ کار بکەن و کاسبی خۆیان لەسەرەوە بەدەست هێنن شوێنەکەیان گونجاو نییە پێویستە بکرێ بۆ شوێنێکی تر یعنی بۆ ئێوانیش دوایی بەو نەوعە تێنەگەن کە خوانەخواستە ڕستق بڕینی کۆمەڵێک کەس بێ کۆمەڵێک کرێکار بێ لەسەر وکە شوێنەکەیان گونجاو نییە پێویستەکە ببرێنە شوێنێکی تر یان زۆر جار لەبەروی کە ڕووبەرێک سەوزایی بە بۆنی ئیشەکانەوە لە دەستن ئەبێت ڕووبەرێکی کە سەوزایی دروست کەن ئەمانە چارەسەرە بۆ ئەمە؟ دیارە خاتوو سەلمە ئێمە لە مێژە ئەوەمان ڕاگەیاندووە کە ئێمە وەکو ڕێکخراوە ژینگەیەکان دژی بوژانەوەی ئابووری کوردستان نین و دژی بوژانەوەی ئابووری هیچ ناوچەیەک نین بەڵام ئێمە وەکو ڕێکخراوە ژینگەیەکان دژی ئەوەین کە لەسەر حیسابی ژینگە ئابووری ئەم کوردستانە ببوژێنرێتەوە چونکە لە تەواوی وڵاتانی دنیادا مادە دەخرێت یاخود خراوەتە خزمەتی ژینگەوە بەڵام بە جێگەی نیگەرانیە یاخود جێگەی داخە کە لە وڵاتی ئێمەدا ژینگە خراوەتە خزمەتی مادەوە ئەمە ئەمە ئەگەر بەتەن ئەگەر لە ئێستادا حکومەت یاخود لایەنی پەیوەندیدار نەتوانێت لەمە تێبگات من دڵنیا دەکەم لە ساڵانی ئایندەدا دەبێت لەمە تێبگا و دەبێت ئەو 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 لایەنە ئابووریەی کە بەدەستی هێناوە دەبێت لە ماوەی ساڵانی ڕابردوودا هەم دیسانەوە بخاتەوە خزمەتی ژینگەوە و لە کاتێکیشدا ئێمە ئەم هەموو زەرەر و زیانانەی کە لە ژینگە و سروشتی ناوچەکەمان دەکەوێت تا ئێستا هیچ قەرەبوویەک دانەنراوە بۆی ئەمە لە ڕوویەکی و ئەوەشی کە ئاماژەت پێدا بە دڵنیایی و ئێمە وەک ئاماژەشم پێدا ئێمە دژی کارکردنی ئەوان نین بەڵام دژی کارکردنی ئەوانین لە ئێستا کە بەم شێوازەیان کە بە شێوەیەکی دەتوانین بڵێین ڕێکنەخراو لەو ناوچەیەدا کار دەکەن و لە ناوچە سەوزەکاندا کار دەکەن کە بە پێی یاساکانی پاراستنی دارستانەکان کارکردنی ئەوان نایاساییە و دەبێت ئەوان لە ناوچە سەوزەکانەوە بگوێزرێنەوە بۆ ناوچەیەکی تر کە چەو لمی تیایە و بۆشیان دەستنیشان کراوە بەڵام تا ئێستا نەخراوەتە بواری جێبەجێکردنەوە. بەڵێ ئیشەڵا چێتە بواری جێبەجێکردنەوەی توێڵەی هەم ژینگە پارێزرێ هەم ئەوانیش دەتوانن کاری خۆیان بکەن. لەسەر پیسبوونی ژینگە و هەم تەندروستی هاوڵاتیانیش. زۆر جار زۆرێک لە ڕێکخراوەکان لە سەرتاسەری هەرێمی کوردستانا دەستەکەن بە بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیی بە تایبەت لە سەرجەم قوتابخانەکانەوە دەست پێەکەن یاخود لە هەر لە مناڵی سەرەتایی ئەوانی هۆشیاریکەن و وردە وردە کار لەسەر ئەماکەن ئێوە تا چەند لە گەرمیانە کارتان لەسەر ئەمانە کردووە بە تایبەت لە قوتابخانەکانەوە دەست پێکەن هەماهەنگ بن لەگەڵ وەزارەتی پەروەردەیا کە ئەکرێ ئەمە بکەینە بنچینەیەک بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتی مناڵێک هەر لە ئێستاوە پەروەردە بێ بە هۆشیارکردنەوە و پاراستنی ژینگە. تا چەند کارتان لەسەر ئەمانە کردووە؟ ئێمە لە ماوەی ڕابردوو بە هاوکاری و هاوبەشی فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکانی هەرێمی کوردستان توانیمان یەکەمین پڕۆژە لەسەر ئاستی گەرمیان وەک ڕێکخراوە ژینگەکان ئەنجام بدەین کە ئەویش پڕۆژەی وشیارکردنەوە و کەمکردنەوەی بە بیابانبوون بوون لەو ناوچەیەدا. دیارە من پێم خۆشە ئاماژەیەک بە بە ئەنجام گەیاندنی ئەو پڕۆژەیە بکەم و ئێسەش دێمە سەر وەڵامی پرسیارەکەی جەنابت. دیارە ئەو پڕۆژەیە لە یەکەم قۆناغی یەکەمیدا بریتی بوو لە پێگەیاندنی ژمارەیەک گەنج وەکو ڕاهێنەری ژینگەیی و لە دواتریش ئەو ڕاهێن لە ڕێگەی ئەو ڕاهێنەرانەوە ئێمە هاتین سەردانی ناوەندەکانی خوێندنمان کرد. لەو ڕێگەیەوە ئێمە ئەو خوێندکارانەمان هەمووی کۆکردەوە و لەگەڵیان دانیشتین و کۆبوونەوەمان کرد و ڕێنمایی تایبەت بە ژینگەیەمان دا پێیان و ئەو پۆستەر و دەلیلانەی کە پێمان بوون بە هەمان شێوە پێمان گەیاندن و دواتر ئێمە قۆناغێکی سێیەمی پڕۆژەکەمان بریتی بوو لە هەڵمەتی نەمام چاندن کە ئەو نەمامانەی ئێمە دەمانبرد سەردانی خوێندنگاکانمان دەکرد لە ڕێگەی خوێندکارەکان خۆیانەوە هەوڵمان دەدا ئەو نەمامانە بچێنین و خۆشبەختانەش ئەتوانین بڵێین بەپێی ئەو ئەنجامەی کە پرۆژەکەمان هەبوو پێی و دەنگدانەوەی کە لەسەر ئاستی گەرمیان هەیبوو ئەتوانین بڵێین پرۆژەیەکی سەرکەوتوو بوو کە بۆ یەکەمین جار بوو ئەنجام بدرێ لەلایەن ڕێکخراوی ژینگە دۆستانی گەرمیانەوە. بەڵێ ئەوەی هەماهەنگیەکەتان لەگەڵ فەرمانگەکانی ترە؟ بە گشتی ئێمە لەگەڵ سەرجەم فەرمانگەکان وەکو ڕێکخراوەکان ئێمە هەماهەنگیمان هەیە و بەشێک لە فەرمانگەکانیش خۆشبەختانە هەماهەنگیان لەگەڵ ئێمە هەیە بەڵام ئێمە لێرەوە ڕایدەگەینین ئێمە ئەو هەماهەنگی کە هەمانە لەگەڵیان بۆ خزمەتکردنی ژینگەی ئەو ناوچەیەیە ئێمە هەماهەنگیمان ناوێت لە کاتێکدا کە ئەوان بەردەوام بن بەشێکیان تەبان کە لە کاتێکدا ئەوان بەردەوام بن لەسەر دەستدرێژییان بۆ سەر ژینگەی ناوچەکە، جێگەی زۆر زۆر جێگەی داخە کە لە ماوەی ڕابردوودا لە بەشێک لە فەرمانگە حکومییەکاندا درەخت دەبڕایەوە کە لە حاڵەتەوە خەریک بوو دەبوو بە دیاردە. بۆیە ئێمە جگە لەوەی کە لە ڕێگەی پۆلیسی دارستان و ژینگەی ئەو ناوچە و لە ڕێگەی جێگرایەتی داواکاری گشتی ئەو ناوچەیەوە ئێمە سکاڵامان تۆمار دەکرد و لە هەمان کات ئێمە پێشنیارێکمان کرد بۆ قایمقامیەتی بە تایبەت قەزای دەربەندیخان و پارێزگای سلێمانی کە بەڕاستی خولی وشیاریان بۆ بکرێتەوە چونکە پێمان وابوو کە ئاستی ڕۆشنبیری فەرمانگە حکومیەکە ئاستی ڕۆشنبیری ژینگەی فەرمانگە حکومیەکان لە خوار ئاستی ڕۆشنبیری ژینگەیی هاوڵاتیانەوەیە بۆیە پێمان باش بوو کە خولی ژینگەیان بەڕاستی بۆ بکرێتەوە بۆ ئەوەی بتوانن وشیار بن لە ئاست پاراستن و گەشەپێدانی ژینگەی ناوچەکەیان کە جێگەی نیگەرانییە، بەشێک لەو درەختانەش کە بەڕاستی بڕاونەتەوە ئەتوانین بڵێین ژمارەیەک درەختی بە تەمەن بوون. بەڵێ. بەڵێ. ئەگەر باسی ئەومان بۆ بکەی ئێستا بەرەو وەرزی بەهار ئەڕۆین ئیتر وردە وردە وەرزی گەشت و سەیران دەست پێکا و ئەو ناوچەیەش چەندین شوێنی گەشتیاری لەیە کە هاوڵاتیان ڕووی تێ ئەکەن تا چەند گرنگیتان داوە بە پاک و خاوێنی وەکو ڕێکخراوەکان تا چەند پرۆژەتان پێشکەش کردووە بە لایەنە پەیوەندیدارەکان بۆ پاکڕاگرتنی شارەکان بۆ پاکڕاگرتنی سەیرانگاکان لەسەر ئەمە هیچ بابەت و پرۆژەیەکتان هەبووە؟ دیارە ئێمە لە ماوەی سێ ساڵی ڕابردوو و ئەم کارانەمان ئەنجام داوە کە ئێستا ئاماژەی پێدەدەم و بۆ ئەم ساڵیش بە هەمان شێوە ئێمە کارمان دەبێت وەک ساڵانی ڕابردوو لە ساڵانی ڕابردووە ئێمە توانیومانە لە ڕێگەی وەک ئاماژەشم پێدر پێشتر لە ڕێگەی کڕینی عەلاگە و دابەشکردنی بەسەر گەشتیاران لە سەرجەم ئەو بازگانەی کە نزیکن لە ناوچە گەشتیاریەکانەوە گەشتیار ڕووی تێدەکا و لە ڕێگەی ئەو ڕێنمایانەی کە ئێمە بە چاپی دەگەیەنین و ئەمانە لە ڕێگەی ئەمانە لە ڕێگەی تیمەکانمانەوە ئێمە ئەم ڕێنمایی و عەلاگانە دابەش دەکەین لە دوابەدوای ئەمە ئێمە لە ڕێگەی بە هاوبەشی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان هەڵمەتی پاکردنەوە لە ناوچە گەشتیاریەکاندا ئەنجام دەدەین بەشێک لەو هەڵمەتانەی کە ئێمە ئەنجامی دەدەین بەڕاستی لەو کاتانایە کە گەشتیار بۆ خۆی لە ناوچە گەشتیاریەکە یان لە گەشتکردنیایەتی، مەبەستیش زیاتر لێی جگە لە پاک ڕاگرتنی ئەو شوێنە کە ئێمە ئەو پاشماوانە کۆ دەکەینەوە، ئامانجێکی تریش لێی ئەوەیە کە بە هەمان شێوە لەو ڕێگەیەوە ئەو گەشتیارانە وشیار بکرێنەوە، چونکە بەڕاستی کاتێک ئەگەر تۆ گەشتیارێک بی لەو ناوچەیە داهاتوویت بۆ گەشت، کاتێک کە ئێمەش وەکو ژمارەیەک چالاکی مەدەنی یان کە لەناو ڕێکخراوێک کار دەکەین بە خۆبەخش دێین ئەو ناوچەیە پاک دەکەینەوە، کە تۆ خەریکی گەشت و سەیرانی، بەڵام ئێمەش دین ئەم چالاکیە ئەنجام دەدەین، پێم وا نییە گەشتیارێکیش لێرانە هەست بەوە نەکات کە ئەم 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 خاڵە ڕەچاو نەکات و بەردەوام بێت لەسەر پیسکردنی ژینگەی ناوچەکەی. بەڵێ باسم لەوە کرد پێشتریش پرسیارێکم کرد بەڵام تێکەڵاو بوو لەگەڵ کۆمەڵێک شتی ترا. لە دوای دروستبوونی ڕێکخراوەکان بۆ پاک ڕاگرتنی ژینگە و لە پێش دروستبوونی ڕێکخراوەکانە هیچ جیاوازییەک هەیە لە بەینی ئەم دوانەیە؟ بە دڵنیاییەوە جیاوازی هەیە. جیاوازییەکەش ئێمە من بە نموونە بۆ جەنابتی دەهێنمەوە لە ساڵی 2008 یاسای پاراستن و چاکردنی ژینگەی هەرێمی کوردستان دەرچووە تەنها یەک هاوڵاتیش لەسەر ئاستی گەرمیان سزا نەدراوە. کە درەختی بڕیبێتەوە یاخود هەر دەستدرێژییەکی تری کردبێتە سەر ژینگە بەپێی سەرجەم ئەو ئامارانەی کە ئێمە لە لایەنە پەیوەندیدارەکان کۆمان کردبێتەوە. بەڵام دەتوانین بڵێین لە ساڵی 2011 یەکەمین هاوڵاتی لەسەر داوای ڕێکخراوە ژینگەیەکان بە بڕی 150 هەزار دیناری عێراقی سزادرا. ئەمە یەکێکە لە ڕۆڵەکان. جگە لەوەی تر ئێستا ئەگەر لە لە ئەگەر لە ماوەی ڕابردوودا ماوەی ساڵانی ڕابردوودا بڕینەوەی درەخت بە ئاشکرا درەختەکان بڕابنەوە یاخود ترسێک نەبووبێ لای هاوڵاتی کە ئەو درەختانە بڕن بە دڵنیاییەوە ئەوە دەڵێم کە ڕێکخراوە ژینگەیەکان ترسی ڕێکخراوە ژینگەکان لای هاوڵاتیان وای کردووە کە نەتوانن ئازادانە درەخت ببڕنەوە و ئێمە بەڕاستی مەبەستمان ئەوە نییە کە ڕێکخراوە ئەو هاوڵاتیانی کە هەن لە ئێمە بترسن، چونکە ئێمە لە پێناو ژیانی تەواوی هاوڵاتیانی ئەو ناوچەیانەدا کار دەکەین، لە پێناو پاراستنی ژیانی ئەو هاوڵاتیەدا کار دەکەین کە ئێمە ڕووبەڕووی دەوەستینەوە، لە پێناو ئەوەی کە بەڕاستی ڕووبەرە سەوزایەکان لە پێناو ئەوەی کە زیاد بکرێ زیاد بکرێ و ڕێگری بکەین لە بەردەم ئەو دەستدرێژیانەی کە دەکرێتە سەر ژینگەی ناوچەکە و توانیویشمانە کاریگەری خۆمانمان هەبێ کەم تا زۆر لەسەر لایەنە پەیوەندیدارەکان و لە چاو لە ساڵانی ڕابردوو. ئاستی هۆشیاری؟ بەڵێ. لە چاو ئاستی هۆشیاری هاوڵاتیانیشە؟ بەپێی ئەو خول و سیمینارانەی کە ئێمە کردبێتمان و بەپێی ئەو کارانەشی کە ئەنجاممان داوە پێی ئەو فۆرمانەشی کە ئێمە ڕاپرسیمان کردبێت بەڵێ. بەڵێ ئەگەر باسی ئەوەمان بۆ بکەی هاوڵاتیان بە تایبەت توی کچان و کوڕانی گەنج کاتێ ئەچنە خوێندنگاکانیان لە ناو سەیرانگاکانیان لە شوێنێک کە سیمینارێک پێشکەشەکەن تا چەند پێشوازی ئەکەن لە ئەو هۆشیاریانەی کە ئێوە پێیان ئەگەیەنن و تا چەند پێیان خۆشە بەشداری بکەن لە ڕێکخراوەکانا و ئەوانیش ببنە ئەوەی کە بتوانن لە گەرمیانا نەوەیەکی هۆشیار و ڕۆشنبیر دروست بێ لەسەر ژینگە. بە دڵنیاییەوە خواست هەیە لەسەر ئەوە و لە ماوەی ڕابردوو ئێمە بە نموونە کە ئەو پڕۆژەیەمان ئەنجام دا ئەتوانین بڵێین بە نموونە یەکێک لە ڕێکخراوەکانمان نزیکەی تەنها دە ئەندامی هەبووە، بەڵام لەگەڵ بەجێگەیاندنی ئەو پڕۆژەیەدا ڕێژەی ئەندامەکانی ئەو ڕێکخراوەش زیادی کردووە کە لە کاتێکدا ئێمە بەڕاستی وەکو ڕێکخراوانەش کە کار دەکەین نایەن داوای بە نایەین ئێمە داوا لە جەنابت بکەین بڵێین تکایە وەرە ببە بە ئەندام وا دەکەین کە تۆ حەزت هەبێ بۆ ئەوەی ببی بە ئەندام لەناو ئەم ڕێکخراوە و لە ڕێگەی ئەم ڕێکخراوەیەوە تۆ بتوانی خزمەت بە ژینگەی ئەو ناوچەیە بکەی بەپێی ئەوەی کە ئێمە ئەو فۆڕمانەی بۆمان دەگەڕێتەوە کە فۆڕمی بە ئەندام بوونی ئەو کەسانەیە کە داوامان لێ دەکەن پڕی دەکەنەوە بە دڵنیاییەوە خواست هەیە لەسەری بەڵێ. خواست هەیە بە تایبەتی کچ و کوڕانی گەنج. بەڵێ. زۆر باش. باست لەوە کرد کە ئێوە سەردانی قەزا و ناحیەکانیش ئەکەن، سیمینار ئەکەن لەوێ بۆیان، تا چەند خەڵکی قەزا و ناحیەکان یەن بۆ سیمینارەکان بەشدارەبن، ئەیانەوێ گوێگر بن و سوود لە ئێوە وەرگرن تا بتوانن هۆشیاری ژینگەییان بەرز کەنەوە؟ بەڵێ تەقریبا هەردوو پرسیارەکەتان هەرێکێکە بەڵێ هەرێکێک بوو. ئەمیان بۆ بەشداری بەڵام کردنە ئەوەی من ئەڵێم بەتەنگەوە هاتنە بۆ بەڵێ سیمینارەکان بە ئێوە دڵ دیارە بۆ خەڵکی جیاوازیەکەن بۆ بەڵێ نموونە ڕەنگە بچیتە فەرمانگەیەکی حکومی ئەوەی کارمەند بێ لە ناو فەرمانگەکە یەتە لای ئێوە بەڵام ئەگەر بێت و بچیتە قەزایەکەوە یان ناحیەکەوە تۆ بۆ خەڵکێکی ئاساییەکەی تا چەند خەڵکە ئاساییان بەشدارە بن لەگەڵتانە لە سیمینارەکانە ڕەنگە زۆر شوێنی خەڵک هەر نێت بەشداری بکە یان زۆر شوێنی ژێ خەڵکەکە هەمووی پێکەوە بەشداری بکە. ئێمە ناتوانین بڵێین ڕێژەیەکی زۆرە لەو کەسانەی کە با بڵێین بەشداریان کردووە بەڵام بە ڕێژەیەک ڕێژەیەکی کەم ئەتوانین بڵێین بەشدار دەبن لە ئەو کۆڕ و سیمینارانەی کە ئێمە دەیکەین و لە ئەنجامی ئەو کۆڕ و سیمینارانەش ئێمە خۆشبەختانە دەتوانین یەک شتێ بیڵێین و لە ماوەی ڕابردووش ئێمە ئەومان ڕاگەیاند کە ئەگەر لە ماوەی ڕابردوودا لە گەرمیان چالاکوانانی بواری ژینگە لە ڕێکخراوەکاندا گەر بە پەنجەی دەست ژمێردرابن ئێستە لە پەنجەی دەست تێیان پەڕاندووە کە ئەمە دەگەڕێتەوە بۆ ئەنجامدانی ئەو خول و سیمینار و چالاکیانەی کە لە ماوەی ڕابردوودا ڕێکخراوە ژینگەکان ئەنجامیان داوە و بە هەمان شێوە بەشداریکردنی ئەو خەڵکانەی کە هاتوون لەو خول و سیمینارانە بەشداریان کردووە و لە ڕێگەی سوودوەرگرتنیان لەو خول و سیمینارانە توانیویانە ئەو ڕێژەیە بەرز بکەینەوە. بێگومان کاک سەروەر قەرەداخی سپاس بۆ ئامادەبوونی جەنابت، بێگومانم بابەتە قسەی زۆر هەڵەگرێ پرسیاری زیاترمان لایە، دەرفەتەکەمان ئەوەندەیە پێمان خۆشە دوایین پڕۆژەی خۆتانمان بۆ باس بکەی کە بەنیازن بە ئەنجامی بگەیەنن یاخود هەر وتەیەکی کەت هەبێت فەرموو. ئێمە سێ پڕۆژەمان دەبێت لە ماوەی ئایندە لە گەرمیاندا کە توانین یەکێک لە پڕۆژەکان ئاشکرا بکەین، ئەم پڕۆژە ئەگەر بکەوێتە بواری جێبەجێکردنەوە کە ئەویش بە هاوکاری لەگەڵ فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان دەبێت، یەکەمین پڕۆژە دەبێت لەسەر ئاستی گەرمیان کە ئەنجام بدرێ ئەویش لەسەر ئاستی هەر چوار قەزاکەیە کە ئەنجامدانی چوار کۆنفرانسی زانستی ژینگەییە کە لە هەرسێ ڕەگەزەکەی ژینگە توێژینەوە دەکرێت و لە دواتردا ئەم توێژینەوانە هەمووی دەکرێت بە بڵاوکراوەیەک و کتێبخانەی کوردیشی دەتوانین پێ دەوڵەمەند بکەین و هاوڵاتیان و ئەو کەسانەشی کە زانیاریان دەوێت دەتوانن سوودمەند بن لێوەی و دوو پرۆژەی تریشمان هەیە ئەم دوو پرۆژەیە ئەتوانین ئەوە بڵێین بۆ یەکەمین جارە لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی کوردستان ئەو دوو پرۆژەیە ئەنجام بدرێ و ئێمە یەکێک لەو پرۆژانیانمان داوە بە قایمقامیەت و شارەوانی بە هیواین هاوکاریمان بکەن و پێم وانییە بەپێی ئەو دەرخستەشی کە ئێمەمان کرد تێچووەکەی زۆر بێ و کۆتا قسەی منیش ئەوە دەبێ وتەیەک هەیە دەوترێت پێش ئەوەی بپرسیت ئەم وڵاتە چی پێشکەش بە من کردووە پێویستە تۆ لە خۆت بپرسی تۆ چیت پێشکەش بەم وڵاتە کردووە ئەگەر هەر تاکێک لە کۆمەڵگاکەی ئێمە ئەمە پرسیارە لە خۆی بکات پێم وابێ ڕاستەخۆ دەکەوێتە ژێر ئاستی بەرپرسیارەتیەوە بۆیە لە کاتێکدا کە ئێمە پرسیارە لە خۆمان دەکەین دەتوانین بکەوینە ژێر ئاستی بەرپرسیارێتی و بەرامبەر ژینگەکەمان بەرپرسیار بین و دوو وشەی تریش هەیە کە دەوترێت ژینگە ژیانە، ئەگەر ژینگە ژیان بێت دەبێت ئێمەی هاوڵاتی لە پێناو پاراستنی ژیانماندا ڕێز لە ژینگەکەمان بگرین. بێگومان دەست خۆش ئەم بۆ تۆ. سپاس. دەست خۆش سپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێی. دووبارە بەخێر سپاس بۆ بێی. جەنابتان سپاس بۆ کەناڵی کوردساتیش. بچینە لای کاک ئەکرەم. با بڕۆین. کاک ئەکرەم بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت تۆ بێگومان لەگەڵ برادەران لەو دیو ناتووی لە هەورامان دانیشی باسێکی خۆتمان بۆ بکە چالاکیە هونەریەکانی خۆت بە کورتی بۆی دواتر بە بەرهەمێکی تۆ کۆتایی پێ بێنین. زۆر سپاس بۆ جەنابت زۆر سپاس بۆ کەناڵی کورسات بۆ ئەم میوانداریە دەستخۆشی لە جەنابتان ئەکەم کاک کوردۆ گیان بەڕاستی من هەر بە ناوی خۆشمەوە بە ناوی کاک ئەرجومەنی برامەوە پێی ڕاگەیاند وتی زۆر دەستخۆشکەران لێ بکە. ئێمەش زۆر سپاس و دەستخۆشیمان بۆ کاک ئەرجومەن هەیە دەستی خۆش بێ ئەمڕۆ بێگومان وتی حەزەکەم گەنجەکان زیاتر دەرکەون فەرموو. زۆر سپاس من باسی لەوە کرد کە خەریکی من لەم پێشەوە سەردانێکی ئێرانم کرد پێویستە ناوی ئەو بەڕازانە بەرم کە عەزیەتمان لەو دیو ئەوانیش ناوەکان نووسیوە تۆزە کەم فکرم من کاک بەهمەنی عەلیزادە لە جوانڕۆ محاولە بکە کەم بیڵێی.